سرده به نای خواهی گورو میروان سلال فرخوازان عزیز لوانیم جرمانده باز لکوتا وانی پاورپوینت اکین باز لماستر سلاید اکین سلاید ماستر چون سلاید ماستر واته چیو و چون درست دکریت سلاید ماستر اما معنی تمپلیتی که بتایبت بخو من درست کین همو کاتیک پاورپوینت اکمان لسر او تمپلیتی بو نمونه امانویت همو وانا كمان همو باوربوينت كمان لسر او تمبليتا دابنين لسر جور ديزاين كتابت بون من ديزاين كتابت بوزان كوي هلا بجات دابين اكين دانين ليرا و توانين بين بهمو ما مستاكان ما مستاك تايبة تايبة او ديزاين بكار بهينيت بو لكاتي اماده كردن سلايد اكانيا يعني بون من ديزاين كتابت حاضر اكم بو طلب اكان بو خند کار خوشویست کن بوی بتوانن ل او دیزاینر بکار بهینه لک کاتی آماده کردنی سیمینار کنیاندا سلاید ماستر کلیک لسرکین بمشی وای تکمیل من لسر سلاید ماستر کلیک پیوست لسر یکم سلاید و لیرا هر دمگ لمان اتوانی بکار بهینید بونمونا هر یک لمان گفتی بکاری بهینید خوماش تیکی ساده درست دکین یه نسر سلاید یکم اتمن نسر سلاید یکم یه نسر گریشن فیل یکی گلوانا حلب شیری بون منامه با توان اینما دسکاری کین و لیره رنگ کی رنگی کن بون منا کین با او رنگا با گرتوزه شینه کی زالتر بید به سر سورکه تا رادک این بکاری بینی دو شوایم دور باشم و لیرو تو این اما بگورین امام شوایم هست اما بسکاری بکین و هر یک دانه من با اون دوام دهد دور باشم آبت گلی من آبت ترانسپارنسی که توزه کم که اینو شتیک دو بابتانه و لیره و اگر فونت هایی دستکاری بکین یک دان فونت هایی دیاری بکین نوسی نکمان با فونت بید با افکتی شتیک بیده بینه و اتوانین لیره و ماستر لایعوتا کمان تیاری کن چون چونی بیت به همو ایتیا بیت سلایت نمبر ایتیا و تکست ایتیا و او ایتیا لناو فوتر اکریت بونمونه بنوسین کامپیوتر نوی درس کمان یا نوی زنکو کمان و لمس فوچه همه نمیو بردوام تی هبیت رسمی که اینم رسمی لوگو یک دانیم بزن که خلاب جا با لیره بیانیم دیسکتوب لوگو یک منحی لیره لوگو یک بانمونه بردام لوگو یزن که خلاب جا لیره هبیت با بردامی سر همو سلایده کنم خب چو چکینا با ایزور دشید نکرد با او گود من لیره تو این شیپی شیش دبنی شیپ یک بشه وازی که جوان یعن بشه وازی که لکل ایشه که هم بکنجید تاراد دیک مشه وازی که در بید زبا ما ورانجی که جواز برگوگدید بید ورانگ برگوگدید و شیب آوتلاین اکی دستکاری کن شیب آوتلاین اکی مشیه ویم دستکاری کن شیک بیت دوائی اوه همه طبعا نکرشتی زور جوانترو رکوبیکترو باشترو و براستی دیاری کن بلا رنجش یو بیت افکت بلا هم استعمه با تست اواقین ریبه فوتوشوپ شتیکی
فان یان شتێک بێت کە بەڕاستی شایانی ئەوە بێت تۆ بتەوێت ئەوەی بکەیت بکەی بە تەمپلەیت و هەموو کاتێک لە هەموو شوێنێک بەکاری بهێنیت و ئەگەر ئەوە ئەم شێوەیە بێ جوانتر دەرەکەوێ ئەمە تەمپلەیتێکە تەمپلەیتێکە لۆگۆی شتیایە ئەوەی تیایە و لێرە سلاید نەمبەرمان هەیە و دەیت و تایممان هەیە و فوتەرمان هەیە و هەر یەکە لەمانەمان هەیە ئەگەر ئێستا ئەمە بمانەوێت سلاید سایزەکەی یان ئەوە ئەگەر بمانەوێت ئەمە سیف بکەین سیف کەڕەنت زێم باشە لە شوێنێک لە ئۆفیس زێم لە شوێنێک دایانین لە بۆ نمونە لەسەر دیسکتۆپەکەمان دایانین باشە سیف یەکەین زێم وان جا دوای ئەوە ئێستا ئەگەر کلۆز ماستر ڤیو بکەین باشە کلۆز ماستر ڤیو بکەین ئەبینین ئەوە بووە بەوە ئەگەر من هەر سلایدێکی کە دروست بکەم لەسەر ئەو سلایدە بۆم دروست دەبێت ئەگەر سێری کەن هەموو سلایدەکان مەبێ بەچی هەموو سلایدەکان مەبێ بەو تەمپلەیتە باشە هەموو سلایدەکانم ئەبێت بەو تەمپلەیتە ئەوە ئەو تەمپلەیتەیە کە ئێستا بەکاری دەهێنم من ئەگەر ئێستا ئێمە ئەمە دابخەینەوە ئەمە سێڤی بکەین سێڤیەکەین لە فایل سێڤ ئاسێکی لێبدەین بۆی بزانین لەکوێ سێڤمان کردووە فایل سێڤ بوو پێمان بێ بەڵام دەمەوێت لێرە پاوەرپۆینت بکەمەوە باشە ئەمە کەینەوە ڕێنە بەشی دیزاین لێرە بینن تەوان لێرە نیمانە سیف کەڕەنت زێم باشە یان براوز فۆر زێم ئەو زێمانەی کە هەمانە پێشتر بەکارمان هێناوە ئەو زێمەی کە دروستمان کرد و ئەپلای ئەوە بوو بە ئەو زێمەی کە لێرە هەمانە و بەکاری هێنینەوە دووبارە ئەوە لێرە تایتڵی خۆتە نووسیت بۆ نمونە کۆمپیوتەر و ناوی مادەکە ناوی هەر شتێکە بتەوێ دووبارە بۆی زیاد بکەیت و لە بەشی هۆم نیو سلایدێک دەکەیت و ئەگەر بتوێت لای ئاوتەکەی بگۆڕی بە لای ئاوتێکی کە بە شتێکی کە توانی بیگۆڕی لۆگۆکە ئەوە بە بەردەوامی لەسەر هەموو سلایدەکان بوونی دەبێت و شتێکی زۆر جوانتر دەچێت توانی بە فۆتۆشۆپ یان بە شتێک دیزاینێکی جوانتر بکەیت و هەموو سلایدەکان بۆ شێوەیە بێت هەتا وانێکی کە بخواتان ئەسپێرم خواتان لەگەڵ